لەگەڵ زیاتربوونی ناڕەزایەتییەکانی ئێران و خراپتربوونی دۆخەکە، پشتگیرییەکانیش بۆ سەرهەڵدانەکانی ئێران زیاتر دەبن. مەرگی ژینا هێندە تراژیدی بوو، ڕۆژ بە ڕۆژ هاواری ژن ژیان ئازادی بڵندتر دەکات و هاوسۆزییەکان ڕوو لە زیادبوون دەکەن. لە شاری سلێمانیش لەلایەک بۆ پشتگیری لە داخوازییەکانی خەڵکی ئێران و لەلایەکی تریش بۆ شەرمەزارکردنی مەرگی ژینا چالاکییەکان بە شێوەی جیاواز بەردەوامن، لەو چوارچێوەیەدا چەند ژنێکی گەنج لە نمایشێکی شانۆییدا لە سەکۆی ئازادی لە شاری سلێمانی تراژیدیای مەرگی ژینا و ئازار و سەرکوتکارییەکانی ئێران بۆ سەر ژنان پیشان دەدەن و بە دروشمی ژن ژیان ئازادی پاڵپشتییان دووپات دەکەنەوە. ئەم شانۆیە بۆ پشتگیری کردن لە ژنانی ڕۆژهەڵات ئەکەین کە ئەو حکومە زۆر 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 توندڕەوەیان بەسەرا ئەسەپێنرێت ئێمە بە نەک تەنها بە شانۆیەک لەوانەیە بە تەنیا دەنگێک یا دروشمێکی ژن ژیان ئازادی پشتگیری خۆمان بۆ ئەوان دەرببڕین. خۆمان وەکو خۆیشکی ژینا وەکو هاودەنگی ژنان هاودەنگی خەڵک نیشان بدەین کە ئێمەیش هەین ژینا ئەوەڵ ژن نییە و ئاخر ژنیش نابێت بەڵام ئیشەڵا بە ئاواتی سەرکەوتوی هەموو لایەنک. نەسرین خاتوونێکی شاعیری ئێرانە، بە چاوی پڕ لە گریانەوە دەڵێت، نمایشەکە تەواو تەعبیرە لە ئازارەکانی ژنان و خەڵکی ئێران و هاواری ئێرانییەکان هاواری ئازادییە لە دژی سەرکوتکارییەکان بۆ سەر گەلانی ئێران. ئەم شانۆ ئەو هەستە دای بە من هەموو شتێکی وە بیر هێنامەوە من لەو جیلەم کە ئەعدام کران کۆمەڵە لە هاوڕێکانم دراوسێکانم خزم بەس ئازارەکان بیر کەوتەوە ئازارەکانی ڕۆژ هەڵهات کە چیان بەسەر هاتووە ئەو خەڵکە کە چیان بینی برا چوزانم مێرد هەمووی هەمووی ئەعدام کران ئەمە کە ئەم خەڵکەی ئیسا هاوارەکە هاواری و لەچکە نییە هاواری ئەوەیە کە چەند ساڵە بووە بە بغز و لە گەرویانە ماوەتەوە کە ئیسە دەریەبڕن. سەرپەرشتیاران نمایشەکەیان وەک پشتگیرییەکی بچووک و ئەرکێکی ئینسانی سەرشانی خۆیان دەبینن. مەرگی ژینا بوو بەو بورکان و بومەلەرزەیە کە هەموو ئێران و دنیای پێ شڵەقی. لە خۆم پرسی ئەی بۆ ئیش بۆ ئەم ناکەی و هەنێ برادەر کۆمەکیان کرد بە پێویستیەکانی و هەفتەی ڕۆژەی لە خواردن و لە هاتوچۆ و سوپاسیانەکەم هیوادارم بە هەمومان توانی بێتمان پەیامێکی پاڵپشتی بۆ ئەو ڕاپەڕینە بۆ خوێنی ژینا دروستمان کردبێت. ئەم چالاکیانەی شاری سلێمانی لە کاتێکدایە، شەڕ و خۆپیشاندانەکانی ئێران ڕۆژ بە ڕۆژ ڕوو لە زیادبوونە و هاوشان پشتگیرییەکانیش بۆ گەلانی ئێران و ژنانی ئەو وڵاتە لە سەرانسەری جیهاندا زیاتر دەبن. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.